وە ئاماژە بە سەقامگیریا دەڤەرێن ڕزگارکردی ژ داعش دا. پلانین وە چ نە؟ هون دزانن کو خەلکی دەڤەرێن شنگال و دەشتا نینەوە حتا نەها ژی دە کامپین هەرێما کوردستانێ دانە و هینێک ژی وەکێ کوچبەر گەهانەڤێ دەرێ ئەڵمانیا و خەلک نکارە ڤەگێڕە دەڤەرێن خۆ. ئەم بە تایبەتی خەما ڤەگەڕاندن و دووبارە گونجاندن ئەوان کەسان دخون یەن ژبەر داعشی ڕەڤیانە. ئەڤ نە ئەرکێکی هێسانە دڤێ کار لەسەر تاوانێن داعشێ بێکرن. و بڤی ئاوایی خەلکوێ ئامادە بن ڤەگەڕن جێهێن خوێ ڕێکارێن مە ژی بۆ نەهێشتنە ئالاڤێن شەڕ و دووبارە بکارخستنە خزمەتگوزاریێن دەست پێکێنە کو مرۆڤ بکارە جارەکە دن لوێ دەرێ ژیانێ بکە ئەم کار ژ بۆ پەروەردەکردنە هێزێن نێزیکی وڵاتیان دکن بەڕێز وەزیر دکتور فواد وەزیر ماسی گوتێ ئەم لە پێویستیان ڕاست و دروستێن عێراقێ دنێرین پێویستیێن نەها یەن ڕاست و دروستێن عێراقێ چ نە ئەگەر ژە ئەڵمانیا هەبن حاجات مختلفة أولا في المجال الأمني القتال ضد داعش لا زال مستمر وتهديد داعش متواجد الحاجة الأخرى لا علاقة بمسألة الطاقة والطاقة بشقيها في مجال النفط ومجال الكهرباء وفي مجال الكهرباء كان لنا مناقشات هذه تعود إلى السنة السابقة ولكن استمرينا في المناقشات حول كيفية إعادة بناء المؤسسات الكهربائية ودعم الشركات الألمانية في هذا المجال